استا کامو لە عێراقیەکان سەرقاڵن با گفتوگۆ و دانوستاندنی پێکهێنانی کابینەی نوێی حکومەت ئەمام جارێکی گەرمی ڕۆژانەیە لە دوای هەڵبژاردنی دەی ئۆکتۆبەری پارساڵ لەلایەکی دیکەوە کوشتنی خەڵک لە وڵاتەکە بۆتە جێی قسە و باس لە بابل ڕووداوێکی کوشتنی بە کۆمەڵی خێزانێک لە سی دوازدە لە ناوچەیەکی کشتوکاڵی نزیک گوندی ڕەشایەتی سەر بە شارۆچکەی جەبلە دوێنێش ڕووداوێکی دیکەی ئەو شێوە لە بەغدا بۆ سەرماڵی ئەندامێکی هەشتی شابی پێنج کەس کوژراون لە نێویاندا سێ منداڵ هەن لە دیالا دۆزینەوەی تەرمی مرد منداڵێک لە چوالەتی ماڵێکدا کە بە زنجیر کۆتوبەند کراوە هەمووانی شۆک کرد وەکو دراوسێو کەسە نزیکەکان دەیگێڕنەوە باوکو زردایکی ئەشکەنجەیان داوا لە خواردن و خواردنەوە بێبەشیان کردووە تاوەکو گیانی سپاردووە دەستدرێژی سێکسی بۆ سەر کچێکی حەوت ساڵ لەلایەن پۆلیسێکی 44 ساڵ لە بەغدا ئەوانە نمونە زیندووەکانی پێشێلکاری مافی مرۆڤن لە وڵاتەکە لە ماوەی کەمتر لە دەڕۆژدا لەسەر ئەم مژارە زیاتر گفتوگۆ دەکەین بەڕێز دکتۆر بەسمە محەممەد چالاکڤانی مافی مرۆڤ و ئەندامی کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤی عێراقی لە سۆدەکانمان دەستێمانیەوە لەگەڵمانە بێت دکتۆرە بەسمام کاتت باش زۆر سوپاس کە لەگەڵ ڕووداویت ئەم هەموو ڕووداوانە بۆچی ئێستا لە عێراقدا هەیە کە هەموویان پەیوەندیان بە مافی مرۆڤەوە هەیە بەڵێ ئەم بۆ ئەم ڕووداوانە بە تەکیدی کۆمەڵێک هۆکار هەیە هۆکارەکان هەنێکیان ئەکرێ بڵێن کۆمەڵایەتیە کە پەیوەندی بە شێوازیان عەقڵیەتی بیرکردنەوەی خەڵکەکە هەیە پەیوەندی بە کولتورەوە هەیە پەیوەندی بە کۆمەڵێک هزر و فکر و ئایدۆلۆجیای خەڵک هەیە کە بەداخەوە تاکو ئێستا وجودی هەیە بە تایبەتی مەسەلەی تووندوتیژی و عەقڵیەتی تووندوتیژی کە تاکو ئێستا بەداخەوە بۆتە چارەسەرێک یعنی کە بەرامبەرەکە تووشی کێشەیەک ئەبێ هەوڵەیە لە ڕێگەی تووندوتیژی جێبەجێ بکا بە تایبەتی بە نەوئێک لە فەوزاش هەیە کە زۆر خەڵکەیە سیلاحیان پێیە ئەتوان هەموو کاتێک بەکاری بێنن ئەو سیلاحانە مرەخەستین کرینی چەک بە ئاسانی دەستیانەکەوێ و بە ئاسانی ئەتوانن بیکڕن یا ئەتوانن بە ئاسانیش تەزویری هندی ئەو ڕاقوشت بکەن ئەمە لەلایەکە و لەلایەکی کە هەندێک لەو کەسانەی کە ئەم تاوانەیان ئەنجام داوە خۆیان ئەسڵەن لە هێزە ئەمنەکانن لە وەزارەتی ناوخۆن کە ئەمە خۆی بۆ خۆی کۆمەڵێک ئاسانکاری دروزەکە بۆیان یعنی توانای هەڵگرتنی چەکیان هەیە توانای مەسەلەن بەکارهێنانی هێزیان هەیە توانای تۆمارکردنی پێڵێن شەکوای کەیدی مەسەلەن تۆ یەکێک ڕقت لێ بێت توانی شەکوایەوەی لەسەر بکەی کە ئەم کەسە تیرۆریستە ئەم کەسە تاوانی ئەنجام داوە لەبەرەوە بەداخەوە یعنی هۆکارەکان زۆرن بەڵام من ئەتوانم بڵێم کە هۆکاری هەرە سەرەکێکەی هۆکاری یاساییە یعنی ئێمە گەر بێن بۆ عێراق هەتاکو ئێستا یاسای تووندوتیژی خێزانی تەشریع نەکراوە کە چەندها ساڵە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بە گشتی و ڕێکخراوەکانی ژنان بە تایبەتی کاری لەسەرەکەن بەڵام هەتاکوی ئێستا نەیانتوانیوە چەندەم دەورەی پەرلەمانیە نەیانتوانیوە تەمریری ئەو یاسایە بکەن لەبەر ئەوەی پێیان باشنەیە و ئەزانن شیرازەی خێزان تێک ئەیە یان ژن زاڵە بێ بەسەر پیاوە یا مناڵزارە بێ بەسەر دایک و باوکە کە ئەمە بە تەکیدی وانییە و ئەبینین ئەنجامەکانی ئەو هەموو تاوان کە ڕۆژانە ئەنجام دەدرێ باشە خات و بەسمایانی ئەوەی کە تۆ باست کرد ئەمە یەکێکە لە کێشەکان کە کێشەی ناوخۆیی و نەبوونی یاسایە لەسەر ئەو بابەتە وەکو کۆمیسیۆن ئێوە بە تایبەتی لە پارساڵدا بەپێی ئامارەکانتان چەند پێشێلکاری بەرامبەر بە مافەکانی مرۆڤ لە عێراقدا تۆمار کراوە بەڵێ ئێمە تاکو تەبعەن ئێمە عادەتەن لە کۆتایی مانگی یەکە راپۆرتی ساڵانەمان بڵاو ئەەکەینەوە ئەوە زیاتر ئەتوانم بڵێم داتا وردەکاری تایە بەڵام ئێمە وەکو کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ لە هەموو پارێزگاکانی عێراق نووسینگەمان هەیە زۆر بەوردی بەدواداچوونەکەن بۆ هەر کێسێک کە ڕووبا لەو پارێزگایە تەبعەن بە نسبەت بەغاشەوە هەمان شت بەغا نووسینگە سەرەکیەکەمان لەوەیە لەبەر ئەوە ڕۆژانە تۆمار ئەکرێ متابعە ئەکرێ و لە راپۆرتی ساڵانە مەشمان بە تەکیدی بڵاوی ئەەکەینەوە و هەروەها تەنسیقمان هەیە لەگەڵ بنکەکانی پۆلیس لە بنکەکانی تەندروستی بۆ ئەوەی ئەو داتانەی کە ئێمە ڕۆژانە دەستمان کەوێ بەوردی کاری لەسەر بکەین
جگەلەوەی کە ئێمە کار لەسەر سکاڵای خەڵکی ژەکەین عین خەڵکێک سکاڵای هەبێ ئێمە متابعایەکەین و ئەتوانین لە ڕێگەی ئەوەوە طبعا بە تاکیدی لە راپۆرتەکانمان هەموو تۆمارە بابێنە ناو وردەکاریەکانەوە لە کام پارێزگای عێراق زۆرترین پێشێلکاری هەیە وەکو خۆت گوتت کە ئێوە نووسینگەتان لە هەمووی هەیە و ڕۆژانە بە دواداچوون بۆ ئەو پرساکەن کام پارێزگای عێراق زۆر مافی مرۆڤی تێدا بێشێلەکرێ یاخود با بڵێین زۆر پێشێلکاری هەیە بەرامبەریان بەڵێ ئەم پرسیارە ناکرێ ئێمە ینی بڵێن چەند پێشێلکاری ئەکرێ لەلایەن مافی مرۆڤ چکە جۆرەکانی پێشێلکاریەکان جیاوازن ینی بۆ نمونە دە پارێزگا هەیە لە عێراق خۆکوشتنی تیا زۆرە مەسەلەن بۆ نمونە لە پارێزگاکانی خواروی عێراق هەندێ پارێزگا هەیە تووندوتیژی عەشائری زۆرە مەسەڵەن وەکو بەسڕە وەکو ناسریەیە هەندێ پارێزگا هەیە مشکلەی فەقیریان هەیە ینی هەژاری نزبەیەکی زۆر زۆرە وەکو بۆ نمونە وەکو سەماوە لەبەرەوە تۆ ناتوانی هەموو پێشێلکاریەکان بڵێ لە پارێزگایەك ئەم هەموو پێشێلکاریەکان هەیە بەڵکو شێوازی پێشێلکاریەکان بۆ هەر پارێزگایەك تایبەتمەندی خۆی هەیە باشە ینی ئەوەی کە ئێستا لە عێراق هەیە بەدەر لە ڕووداوانی کە من باسم کرد لە ماوەی کەمتر لە دە ڕۆژدا ئەمانە ڕوویانداوە بابەتی بەکارهێنانی مادەی هۆشبەر لە عێراقیشدا بە تایبەتی لە نێو گەنجاندا ئەمە زیادی کردووە تاوەکو چەند بە دواداچوونتان بۆ ئەمە کردووە و وەکو پێشێلکاری یاخو وەکو ڕێگری کردن لەوەی کە ئەمە تەشەنە بسەنێ لە ناو وڵاتەکەدا چی کراوە بەڵێ ئێمە وەکو کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ کارمان لەسەر ئەم مەسەلە کردووە بە نسبەت بەکارهێنانی مادەی هۆشبەر زیاتر لە پارێزگای بەسڕە زۆر زۆر ینی بەداخەوە خەڵکانێک زۆر تووشی بوون نەک تەنها وەکو بەکارهێنان بەڵکو بازرگانی کردن بە مادەی هۆشبەر ئەوی ژەگەڕێتەوە بۆ ئەوەی ئێوە زانن خاڵە سنوورەکان تا ڕادەیەک ئەو چاودێریەکی چڕیان لەسەر نییە کەوا ئەکا بە ئاسانی ئەم مادە هۆشبەرە بێتە ئەمبەر هەروەها کێشەی بێکاری کێشەی هەژاری ئەمانە هەمووی وا ئەکا کە زۆربەی گەنجان تووشی ئەم شتانە خوازراوە ببنەوە بە نسبەت ئێمە وەکو کۆمیسیۆنی باڵە ئێمە یەکەم ئەتوانم بڵێم دامەزراوە بووین کە ئەختیراحی ئەوەمان کرد مؤسسەیەک بکرێتەوە کە حالیەن طبعاً بە هاوکاری چەند ڕێکخراوێکی نێودەوڵەتی سەنتەرێکمان کردوتەوە بۆ چارەسەرکردنی ئەو کەسانی کە تووش بوون چکە بەداخەوە گەرێمە ملاحەزەمان کردووە هەتاکو ئێستا جیاکاریەک نییە لە نێوان تاوانبار و لە نێوان ئەو کەسەی کە تووش بووە چکە ئەو کەسەی کە تووش بووە بە بەکارهێنانی مادەی هۆشبەر ئێمە ئەکرێ وەکو نەخۆشێک سەیری کەین بەتایبەتی ئەگەر بۆ بازرگانی خۆکاری نەهێنێ لەبەرەوە بەداخەوە ینی ئەخرێنە زندانەوە وەکو تاوانبار سەیرەکرێن ئێمە کارمان کردووە لەسەر ئەوەی لەلایانی دەرونی و وەکو لایانی تەندروستی زیاتر تەرکیزیان بکرێتە سەر بۆ ئەوی بتوانن وردە لەم کێشەیە ڕزگاریان ببێ باشە ینی دۆخی گیراوان بە شێوەیەکی گشتی لە زیندانەکانی عێراق ئێستا چۆنە بەداخەوە ینی ئێمە یەکێک لە کێشەکان کە ئێمە ئەمانە لە زندانەکان و بە تاکیدی تەنسیقمان هەیە لە وەزارەتی داد راپۆرتی هینمان هەیە بەیەکەوە کاری هەماهەنگیمان هەیە بەیەکەوە زندانیەکان کۆمەڵێک کێشەیان هەیە یەکێک لە کێشەکان ئەوەیە ژمارەیان زۆرە ینی لە هۆڵەکانی هۆڵەکان ژمارەکان زۆر زیاترن لەوەی کە بە پێستاندەرتی عالەمی یان بە پێستاندەرتەکانی مافی مرۆڤ ژمارەکان زۆر زۆر زیاترن لەوە کۆمەڵێک کێشەی تەندروستیان هەیە کۆمەڵێک نەخۆشی ئەتوانم پێست و نەخۆشیکەیان هەیە وەکو نەخۆشی ئەتوان سنگوە و نەخۆشیانەی کە بە ئاسانی بڵاو ئەبێتەوە ئەمە یەکێکە لەو کێشانەی کە ئێمە کارمان لەسەر کردووە تەنسیقمان کردووە لەگەڵ وەزارەتی داد راپۆرتی ساڵەمان ناردووە بۆ هەموو ئەو وەزارەتانەی کە پەیوەندیدارن بە شێوازی ئەو پێشێلکاریانەی کە ئەکرێ ئیتر ئەگەر ئیستیجابەیان هەبووەوە طبعا خێرا لە خێر ئەگەر نەشبوو ئێمە لە راپۆرتەکە ئەنووسین کە ئێمە ناردوومانە و نووسینمانە و تۆمارمان کردووە بەڵام ئەوان ئیستیجابەیان نەبووە خاتۆ بەسما بەپێی یاسای ژمارە 53 کە لە ساڵی 2008 یاسای کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ لە عێراق لەو یاسادا دیاری کراوە کە کۆمیسیۆنەکە بۆ کوێ راپۆرت ڕەوانە دەکا ئێوە سەرەتا بۆ پەرلەمان دوایەوەش بۆ حکوومەت راپۆرتی خۆتان ڕەوانە دەکەن
حکومەت و پەرلەمان تاوەکو چەند هاوکاری ئێوەن باست لەوە گرت تاوەکو ئێستا لە پەرلەمان نەتوانراوە ئەو یاسایانە دەربچێت کە بۆ ئێوە گرنگە حکومەت چی کردووە بۆتان؟ وەکو وتم ئێمە ئەم راپۆرتانە ساڵانە ئەینێریم بۆ پەرلەمان، دوای ئەوە ئەینێریم بۆ ئەو وەزارەتانیان بۆ حکوومەت بە شێوازی گشتی بە ئەنجومەنی وەزیرانەوە بە هەموو وەزارەتەکانەوە. ئیتر دوای ئەوە ئێمە متابعاکەین ئەبینین تا چرچ ڕادەیەک ئەوان استیجابەیان هەیە بۆ ئەو خاڵانەی کە ئێمە باسمان کردووە، چونکە بۆ راپۆرتی داهاتوومان ئێمە تۆماریەکەینیان، مەسەلەن ئەگەر هەماهەنگیەکی پۆزیتیڤ هەبوو لەلایەن ئەوانەوە، ئێمە لە راپۆرتی داهاتوومان ئەینووسینەوە لێن کە ئەمە لە خاڵە باشەکان بووە کە فلانە وزارەت زۆر بەباشی ئەو خاڵانەی چاو کردووە و کاری لەسەر کردووە. ئەگەر نا بە تەکیدی ئەویش تۆمارەکەین و راپۆرتەکانی ئێمە لەبەر ئەوەی ئێمە دامزراوەیەکی نیشتیمانی سەر بەخۆین سوخلێکی زۆری هەیە لە کۆمەڵگە نێو دەوڵەتیەکانیان. ئەگەر ئێوە ملاحەزەتان کرد تەنانەت لە کاتی خۆپیشاندەنەکانی عێراق زۆربەی مؤسساتە نیو دەوڵەتیەکان پشتیان بە راپۆرتەکانی ئێمە بەست، لەبەر ئەوەی ئێمە ژمارەکانمان زۆر زۆر ورد بوون و زۆر بە حەقیقی بە واقعی تەواجودمان هەبوو لە شوێنەکانی خۆپیشاندان. لەبەر ئەوە هەر وەزارەتێک ئەگەر هەماهەنگی نەکە لەگەڵمان بە تەکیدی ئێمە ئاماژەی پێیەکەین لە راپۆرتی داهاتوومان کە ئەمە بە تەکیدی بێتە خاڵێکی سلبی بۆ ئەو وەزارەتە و بۆ ئێداەکەی بۆ ئەدای ساڵانەی خۆی. هاتوو بەسمە هەرە و راپۆرتانی ئێوەیە کە حکوومەتیش دەیدات بە لایەنی نێودەوڵەتی. ئەمە دۆ بزانین کە لایەنی نێودەوڵەتی تاوەکو چەند هاوکارە بۆ ئەوەی کە مافی مرۆڤ لە عێراقدا ئەگەر بێت و ئەو پشیلکاریانە کەم نەکاتەوە بەڵام هاوکاری ئێوە بێت بۆی بتوانن کارەکانتان بکەن و ئەو تووندوتیژی و پشیلکاریانە کەم ببێتەوە لە وڵاتەکە. بە تەکیدی یعنی ئێمە ئەتوانم بڵێم یەکێک لەو خاڵانەی کە ئێمە من هەموو جاری باسیەکەم، یعنی مەسەن ئێستا لە وەزارەتی عەدل عێراقی ستراتیژیەکیان داناوە بۆ مافی مرۆڤ لە وەزارەتەکەیان کە ئەمە خۆی بۆ خۆی شتێکی باشە. مەسەن ئەگەر بێن بۆ مەسەلەی یاسای تووندوتیژی خێزانی، یعنی ئێمە بەشێک بووین لە بەشدار بووی لە نووسینی ئەم یاسایە و لە هەمان کاتە پشتگیری کردنی ئەو شوێنانەی کاریان لەسرە کرد. ئستراتیجیەی دژە تووندوتیژی و تووندڕەوی کە ئێستا حالیەن لە مستەشاریی ئەمنی وەتەنی لە عێراق کاری لەسەرەکرێ، ئەمانە هەمووی بە تەکیدی بە تەأسیری راپۆرتەکانی ئێمە بووە. ئەمە تەأسیرێکی زۆر زۆری هەبووە بەنسبەت منەزەماتی نیو دەوڵەتیەوە لە ڕێگەی راپۆرتەکانی ئێمە. ئەزانی حاڵی مافی مرۆڤ لە عێراق چۆنە و ئەتوانێت لەسەر ئەساسی ئەوە کۆمەڵێک پرۆژە ئەنجام دراوە. بۆ نمونە بەسیترین پرۆژە کە ئێستا تا ئەم لەحظەیە بەردەوامە ڕاهێنانی کادرەکانی هێزە ئەمنیەکانە لە عێراق بە تایبەتی کە ئێمە لە راپۆرتەکانمان نووسیمان هێزە ئەمنیەکان پێویستیان بەڕاهێنانە لەسەر هەر چۆنێتی هەڵسوکەوتکردن لەگەڵ خۆپیشاندەر کە ئەمە ینی تەأسیری راپۆرتەکانی ئێمە بوو. زۆر زۆر سپاس دەکەم دکتۆر بەسمە محەممەد چالاکوانی مافی مرۆڤ و ئەندامی کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤی عێراقی. سپاس لە سلێمانیەوە لەگەڵمان بوویت.